هەرچەندە تا ئێستا حکومەتی هەرێمی کوردستان لە کۆی 400 ملیار دیناری پرۆژەکە 35 ملیار دیناری ڕادەستی کۆمپانیای جێبەجێکار کردووە. بەڵام وەزیری شارەوانی و گەشت و گوزاری هەرێم ڕایدەگەیەنێت، بەپێی بەدواداچوونەکانمان پێشبینی دەکەین پێش وادەی دیاریکراوی خۆی شاڕێی ئۆتۆبانی بابان تەواو ببێت. بە مەبەستی ئاگاداربوون لە بەڕێوەچوونی کارەکانی شەقامی 100 مەتری سلێمانی، وەزیری شارەوانی و گەشتوگوزاری هەرێم سەردانی پرۆژەکەی کرد و وتی، لە شەشی حوزەیرانەوە بڕیار دراوە بە تەرخانکردنی پارەی پێویست بۆ شاڕێی بابان و تەواوکردنی پرۆژەکە. دوا بڕیار لە ئەنجومەنی وەزیران دەرچووە کە 83% داهاتی فەرمانگەکان کە داهاتێکی باشە بۆ ئەو پرۆژەیە تەرخان دەکرێت و ئەو پرۆژەیە سیولەی پێویستی لە کاتی دیاریکراو بۆ بەردەوام دەبێت. خۆتان دەزانن دەمەوێت تەئکید لەوە بکەمەوە کە بارودۆخی مالی حکوومەتی هەرێمی کوردستان لە بارودۆخێکی ئاساییدا نین، بەردەوام قەیران هەبووە، بەردەوام حیسار لەسەر حکوومەتی هەرێمی کوردستان هەبووە، بەردەوام پەتا و نەخۆشی لەناکاو هەبووە، بەڵام پرۆژەکان خزمەتگوزاری نەوەستاون و پرۆژەکانیش بەپێی ئیمکان دەعم کراون و بە دڵنیاییەوە دەعمیش دەکرێن. شەقامەکە تەبعەن پێکهاتووە لە دوو شەقامی سەرەکی و دوو شەقامی لاوەکی. بەپێی وتەی سەرپەرشتیارانی دارایی شاڕێی بابان، 50% کارکردن لە شەقامی 100 مەتری سلێمانی تەواو بووە و لە ئایندەیەکی نزیکدا کۆتایی بە کاری خۆڵکاری و تێکەڵەڕێژکردنی ڕێگاکە دێت. بە دڵخۆشحاڵییەوە بەو پێشنیازانەی پارێزگای سلێمانی کردی و پشتیوانیانی کە بەڕێز وەزیری شارەوانی کردوێتی، بەڕێز سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و ئەنجومەنی وەزیران بڕیاریان دا کە نەختینەی پێویست دابین بکرێ بۆ ئەم پڕۆژەیەوە. ئەم پڕۆژەیە ناوەستێ و بەردەوامە بێ و ئەو نیسبەتە باشەی کۆمپانیای جێبەجێکار بە لە ڕێگەی هاوبەشەکانیەوە جێبەجێی کردووە بەردەوام ئەبێ و ئومێد دەکەین پێش لەو کاتەی بۆی دیاریکراوە بتوانرێ ئیشەکە تەواو بکا. جگە لە خەرجکردنی بودجەی پێویست بۆ پڕۆژەکە، بوونی زیادەڕۆییەکی زۆر لەسەر ڕێگاکە یەکێکی دیکەیە لە ئاستەنگەکانی بەردەم بەردەوامی کارکردن لە پڕۆژەکە. بڕیارە ئۆتۆبانی شاڕێی بابان بە سێ قۆناغ تەواو بکرێت و لە ئێستادا قۆناغی یەکەم بە درێژایی 34 کیلۆمەتر کارکردن تێیدا بەردەوامە، یانزەی تەمموزی ساڵی 2020 یش بەردی بناغەی پڕۆژەکە دانراوە و بڕیارە 3 ساڵ بخایەنێت. وشیار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.